بله بەڕێزان لە سلێمانی ئێستا کۆبوون و یەکێتی ڕاوێژی نەتەوەیی کورد بەردەوامە و بۆ وەرگرتنی زانیاری زیاتر لەسەر ناوەڕۆکی ئەو کۆبوونەوە دەچینە لای پەیامنێری کێنێن هونەر جەمال هونەرم کاتت باش بە شێوەیەکی گشتی کۆبوونەوە کە چۆن بەڕێواچێ و ناوەڕۆکی کۆبوونەوەکان چین و زانیاریەکان لەو بارەوە چین بڵێ ئەم کاتەی ئەو بینەرانی کێنێنیش باش دیارە دابان ئەمڕۆ هەر بەرنامەی یەکەم ڕۆژی کۆبوونەوەی ڕاوێژکاری کۆنگرەی نەتەوەیە لە شاری سلێمانی تا ئێستا چالاکیەکان درێژیان هەیە تا ئێستا کە کەمێک لەمەوبەر پشوو دەستی پێکرد ئەندامان هاتوونێتە دەرەوە پاشان دەچنەوە ناو هۆڵی کۆبوونەوەکە تا کاژمێر چوار زیاتر وتاری لایەنەسکانی هەر چوار پارچەی کوردستان بووە تێڕوانینی خۆیان بۆ دۆزی کورد و پرسی کۆنگرەی نەتەوەی و ئامادەکاریەکان و کێشەی پارچەکان و ئەو تەحەدیانەی لەم قۆناغەدا ڕووبەڕووی کورد بۆتەوە بە گشتی دار چوار پارچەی کوردستان بڕیارە لە دوای ئەم پشووە ئەو پرۆژە و ڕاستپاردانە وەرگیرێک کە لەلایەن حیزب و لایەن و ڕێکخراوە سیاسیەکانەوە ئامادەکراوە بۆ ئەوەی کاری لەسەر بکرێ و ببێتە میکانیزمێک بۆ دامانی کۆنگرەی نەتەوەی لە دادگا کاری لەسەر بکەن دیارە لەو بارشەوە یەکەم پرۆژە پێشکەش کرا لەلایەن یەکێتی پەرلەمانتارانی کوردستانەوە لە ژوورەوە خوێنراوە من بۆ زانیاری زیاتر بەڕێز کاک فریاد هیرانی ئەندامی کۆنگرەی نەتەوەی و یەکێک لە ڕێکخەرانی ئەم مەراسیمم لەگەڵدایە کاک فریاد ئەمڕۆ تا ئێستا کۆبوونەوەکە خود چالاکیەکان چۆن بەڕێوە دەچن ئەوەی مایەی خۆشحاڵی بێ لای ئێوە تێڕوانی لایەنەکان و کەسایەتیەکان چۆنە بینن زۆر سپاس سەرتا دەمەوێت ئاماژە بەوە بکەم ئەم کۆبوونەوەی ئەمڕۆ کۆبوونەوەیەکی ڕاوێژی نەتەوەییە بۆ هەر چوار پارچەی کوردستان بەڵام پێشتر کۆنگرەی نەتەوەی کوردستان کۆبوونەوەی ڕاوێژی لەو بابەتەی بۆ باکوور بە تایبەت و بۆ ڕۆژاوا بە تایبەت و بۆ ڕۆژهەڵات بە تایبەت ئەم سێ کۆبوونەوە ڕاوێژکاریە لە ئەوروپا کران ساڵی پاریژ تایبەت بۆ باشووری کوردستان لە شاری کەرکوک کرا ئێستا ئەوەی ئەمڕۆ دەستی پێکرد ئەم کۆبوونەوە ڕاوێژی نەتەوەییە بۆ هەر چوار پارچەی کوردستانە زۆربەی هەرە زۆری حیزب و لایەن سیاسیەکان و ڕێکخراوەکانی کۆمەلگای مەدەنی هەر چوار پارچەی کوردستان بەشدارن تێیدا و لە بەیانیەوە وتاری لایەنەکان بوو هەندێک لە وتاری لایەنەکان هەر خۆی موتار بوو هەم پرۆژەش بوو ئەمە لە سەرپەرشتیارانی ئەم کۆبوونەوەی وتارەکانیان وەرگرتە پرۆژەکان وەرگرتەوە پرۆژێکی تایبەتی شێچەتی پەرلەمانتاران پێشکەشی کردیا و پرۆژەی تریش جەلسەی ئێستا ئیسراحەتە دوای ئەمە و بەیانیش پرۆژەی تری لایەنەکان و کەسایەتیەکان و بەشداربووانی کۆبوونەوەکە پێشکەش ئەکرێ و مناقەشە ئەکرێ و هیوادارین بە ئەنجامنامەیەکی باش کۆتایی پێبێ کۆبوونەوەکەی ئەمڕۆدا تێڕوانین یاخود هەڵوێستی کوردانی باکوور و ڕۆژاوە چۆن بوو بە پێی زانیاریەکانی من هەردوو لایەن یەک وتار و یەک پرۆژە ئەمە زۆر جێی دڵخۆشی بوو کۆمەڵێک حزبی باکووری کوردستان لە جیاتی هەر حزبەی وتارێکی هەبێ هەموویان پێش ئەوەی بێنە هۆڵەکە لە نێوان خۆیان ڕێککەوت بوون یەک کەسیان وتارێکیدا بەناوی هەمویان و بۆ ڕۆژ ئاوەش هەروەها ئەوانیش کۆمەڵێک حزبی سیاسی کە هەر یەکیان بە جیاواز دعوت کرا بوو بەڵام خۆیان لە نێوان خۆیان کۆبوونەتەوە و ئیتفاقیان کردووە کە یەک وتاریان هەبێ ئەمە جێی دڵخۆشی ئەو سەرەتایەکی نوێیە بۆ یەک ڕیزی و بۆ یەکێتی نەتەوەیی دۆم تا چەند لەم کۆبوونەوەی ئیسپانیادا و لەم ڕۆژدا باز دەکرێت باز کرا کەم تا زۆر لە وتاری هەندێک لایەنەکان و باز کرا مۆزۆعی ڕیفراندۆمیش مۆزۆعێکی چارەنووسسازە پەیوەندی بە کۆدەنگی خەڵکەوە هەیە ئێمە ئەم کۆنگرێ ئەم کۆبوونەوە ڕاوێژیە بۆ ئەوە ئەکەین کە یەکێتی نەتەوەیی بەرجەستە بێ یعنی ببینە خاوەنی کۆمەڵێک موەسەساتی نەتەوەیی مەسەلەن هەیئەتێکی سیاسی باڵای کوردستانی هەبێتن کە ئەم هەیئەتە سیاسیە سەرپەرشتی هەر چوار پارچەی کوردستان بکە ئینجا مەسائیلی چارەنووسسازی وەکو ڕیفراندۆم ئەوە دەکرێت ئەو کاتانە هەر پارچەیەکی کوردستان بخرێتەوە بەردەم ئەم لژنەیە ئەم هەیئەتە سیاسیە کام هەیئەتە سیاسیە مەرجع بێ بۆ هەموو لایەک بەڵێ دەمەوێت باز لەوە بکەم
بەشی دووەمی کۆبوونەوەکەی بەیانی کە کۆبوونەوەی چارەنووسساز دەبێت بینێ بڕیارە لە ڕاستپاردەی کۆتاییدا دەرەنجامی کۆبوونەوەی ڕاوێشکاری کۆنگرەی نەتەوەی ڕابگەێنرێ ئەو خاڵ و ڕاستپاردانەی لەلایەن ئامادەبوانەوە پێشکەش دەکرێت. دیارە زۆرینەی هێز و لایەن و ڕێکخراوە سیاسیەکان بەشداریان کردووە جگە لە پارتی دیموکراتی کوردستان کە ئامان خوازیارن لە ڕۆژی دووەمیشدا ئەگەر بتوانن بەشداری بکەن. من لە ئێستادا دەگەڕێمەوە بۆ لای هاوکاران. بەڵێ، دواتر بەردەوام دەبین لە گواستنەوەی. سوپاس بۆ پەیامنێری کێنیە، سوپاس بۆ پەیامنێری کێنیە هونەر جەمال لە سلێمانی، سوپاس بۆ زانیاریەکانە. بەڵێ.